باسی گۆڕانی کەشوهەوا و خۆڵبارینی ئەم چەند ڕۆژەی دوایی و وشکە ساڵیتان بۆ دەکەم. باس باسی گۆڕانی ناسروشتی کەشوهەوایە و هەرچی سەرکردە و ژینگە پارێزە هاتوونەتە سەر خەت و دەڵێن گۆڕانی کەشوهەوا قەیرانێکی سەختە و یەخی هەموو مرۆڤایەتی گرتو و بەدوای چارەسەردا دەگەڕێن. سڵاوتان لێبێ لەگەڵ هێفی بن. لەم ڤیدیۆدا پێتان دەڵێن گۆڕانەکانی کەشوهەوا چۆنە. ساڵی رابردوو هێندەگرم بوو خەڵکی کەلار لە بەرهەتاوی هاوین هەلکەوڕۆنیان دەکرد. ئەم ساڵیش لە سەرتای وەرزی بەهارداین کەچی خۆڵبارین یەخەمان بەرنادات. ئاخۆ کەشوهەوای ساڵانی داهاتوو دەبێت چۆن بێت. با لە کەلارەوە بچین بۆ نیویۆرک بزانین لەوێ نەتوێ گرتوەکان لەسەر گۆڕانە مەترسیدار و تۆقێنەرەکانی کەشوهەوا چیمان پێدەڵێن. لە راپۆرتێکدا نەتوێ گرتوەکان باستەوە دەکات لە ماوەی 200 ساڵی رابردوو سەردەمی شۆڕشی پیشسازیدا پلەی گەرمی گۆی زەوی یەک پلە بەرز بۆتەوە. پێی وایە ئەمە ئاساییە. دەڵێت خۆی لە ڕاستیدا ئەگەر پلەی گەرمی گۆی زەوی دوو پلەش لە چاو دوو سەدی پێشووتردا بەرز بێتەوە هەر ئاساییە. بەڵام کێشەکە کات و خێرایی بەرزبوونەوەی پلەکانی گەرمایە، چونکە بەوتەی نەتوێ گرتوەکان تەنها لە ماوەی 10 ساڵدا خەریکە ڕێژەی بەرزبوونەوەی پلەکانی گەرما 1.5 پلەی سەدی تێدەپەڕێنێت و دەبێت بۆ ماوەی 80 ساڵی داهاتوو پارێزگاری لەو ڕێژەیە بکەین. بەم جەنجاڵی ناوشار و ئەو هەموو کارگە و دووکەڵ و ئامێرەوە پێتان وایە دەتوانین لە ماوەی 80 ساڵی داهاتوودا نەهێڵین پلەی گەرمی گۆی زەوی یەک پلەی دیکە بچێتە سەرەوە؟ بەوتەی نەتوێ گرتوەکان ئەگەر ڕێگەر لە زیاتر بەرزبوونەوەی پلەی گەرمی گۆی زەوی نەگرین کارەسات ڕوودەدات. هەر لە ئێستاشەوە کاریگەریەکانی گۆڕانی کەشوهەوا دەرکەوتون. ئەوە تا لێرە خۆڵبارین یەخەمان بەرنادات. لە چەند ڕۆژی ڕابردوودا بڵاوبوونەوەی تۆمارێکی ڤیدیۆیی کە دەری دەخات گەنجێک بەڕاکردن بەناو ئاوی دیجلەدا لە بەغداد هاتوشۆ دەکات بۆتە زەنگێکی مەترسیدار. بەهۆی کەمی بەردانەوەی بەشە ئاوی عێراق لە هەردوو وڵاتی تورکیا و ئێرانەوە ئاستی ئاوی هەردوو ڕووباری دیچلە و فرات بەتەواوەتی کەم بۆتەوە. مەترسی لە سەرکردی کشتوکاڵی عێراق دروست بوو بە بیابانبوون زیادی کردووە. لە هەرێمی کوردستانیش ئاستی ئاوی بەنداوی دووکان بەراورد با دوو ساڵی رابردوو 16 مەتر کەمی کردو. ماوەی دوو ساڵە لەسەر یەک کەمبارین و وشکە ساڵی ڕووبەڕووی هەرێمی کوردستان بۆتەوە و بڕی بارانبارین کەمترە لە ئاستی ستاندارد. لە ئیداریی گەرمیان و دەشتی هەولێر و ئەو ناوچانەی کەتیایدا کەمتر لە 200 ملین باران باریوە وشکە ساڵی ڕاگەیەنراوە. کاریگەری خراپی هەبووە لەسەر کشتوکاڵ بەتایبەتی لەسەر بەرهەمی گەنم. ئەمانە بۆچی ڕوودەدەن؟ کێ بەرپرسا؟ ئێستا بەشێوەیەکی زانستی بۆتان ڕوندەکەمەوە. سەرنجتان بۆم گرافیکە ڕادەکێشم. ئەم بەشەی خوارەوە بەرزبوونەوەی ئاستی دوانە ئۆکسیدی کاربۆن پیشان دەدات لە ماوەی سەدان هەزار ساڵی رابردوو. بەڵام بەشی سەرەوە بەرزبوونەوەی ئاستی دوانە ئۆکسیدی کاربۆنە تەنها لە ماوەی شۆڕشی پیشەسازی و 200 ساڵی ڕابردوودا. لە ساڵی 1950 ڕیکۆردی بەرزبوونەوەی ئاستی دوانە ئۆکسیدی کاربۆنمان شکاند و لەو کاتەوە ئەو ڕێژەیە هەر زیاد دەکات و هیچ نەکراو بۆ هەستاندنی. بۆچی؟ زاناکان دەڵێن بە ڕێژەی لە سەدا 95 مرۆڤ هۆکارە. هەموو کێشەکانی ژینگە بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرمی گۆی سەویەوەیە. مرۆڤەکانیش هۆکاری سەرەکین. بە گوێرەی توێژینەوە ژینگیەکان لە بەرگەهەوادا بڕێکی زۆر گازی زیانبەخش قەتیس بوو. بەشێکی زۆری ئەم گازەش پاشماوەی سوتەمەنی و خەڵوزی بەردینن کە لەلایەن مرۆڤەوە بەکاردەهێنرێن بۆ کارپێکردنی کارگەکان و فڕۆکە و ئۆتۆمبیل و گەرمکردنی ماڵەکانمان. هەروەها ژمارەی دانیشتوانی گۆی زەوی لە ماوەی 70 ساڵی رابردوودا بۆ 3 هێندە زیادی کردووە. ڕۆژ بە ڕۆژ گازی زیانبەخشی زیاتر کە لە بەرگە هەوادا با گرین هاوس ناسراوە کۆ دەبێتەوە. ئەمەش دەبێتە هۆی قەتیسبوونی تیشکی خۆر و گەرمبوونی زیاتری زەوی و بڵاوبوونەوەی نەخۆشیەکانی وەکو ڕەبۆ، نەخۆشیەکانی دڵ و شێرپەنجەی سییەکان و ساڵانە ملیۆنان کەس بەهۆی پیسبوونی ژینگە دەمرن. بەهۆی بەرزبوونەوەی پلەی گەرمی گۆی زەوی شاخە بەستەڵەکەکان بەردەوام دەچوێنەوە. ئاوە زیادەکەشی دەچێتە ناو زەریاکانەوە و ئاستی ئاوی زەریاکان بەرز دەبێتەوە. شارەکان لە ماوەی 80 ساڵی داهاتوودا ژێر ئاو دەخەون. بۆ نمونە دەکرێت شارێکی وەکو مەیامی لە ئەمریکا و ئۆساکا لە ژاپۆن کە نزیک دەریاکانن بەتەواوەتی ژێر ئاو بکەون. پیسبوونی زۆری ئاوهەوا مرۆڤ هۆکارەکەیەتی و چارەسەرەکەشی هەر لە دەستی ئەودایە.